کوردستان 24 دوا گرتە ڤیدیۆیه نقوومبوونی ئەو بەلەمە بڵاو دەکاتەوە کە لە دەریای ئیجەی نێوان تورکیا و یۆنان بۆ هۆکاری خنکانی نزیکەی 70 کۆچبەر کە زۆر بەیان خەڵکی باشووری کوردستانن. ئەمە جگەل لە بێسەر و شوێنبوونی ژمارەیەک کۆچبەری دیکە. ئیجەی نێوان تورکیا و یۆنان بۆ هۆکاری خنکانی نزیکەی 70 کۆچبەر کە زۆر بەیان خەڵکی کوردستان 24 دوا گرتە ڤیدیۆیه نقوومبوونی ئەو بەلەمە بڵاو دەکاتەوە کە لە دەریای ئیمێڵی باشووری کوردستانن. ئەمە جگەل لە بێسەر و شوێنبوونی ژمارەیەک کۆچبەری دیکە.